دو سال تی دپرد بسر بریارکی انجمنی شورای هرم بو مانوی بارزانی بنایاسایی لپستقی دا یاسناسان رای دیگنن اوی روی داو و رود داد تواو پیتسوانی یاسای و دادگاکان و یاساکان بتواواتی خراون تخزمتی حزبی و شخصی و بله سالی 2015 ابلن انجمنی شورا و ببریارک ماوی سروکایتی هرم بو خولی حلو جاردن دیش کرای و دیار انجمنی شورا تنها انجمنی که استشاریه توانای درکردنی بریاری نیلوه او بریارا دزگلوی کلوخوی شرعیتی قانونی و مشروعیتی قانونی شینیه اما بو حکارک بو و درست بونی چه قیرانی سیاسی قیرانی عبوری لحریم کردستان و داجیر کردنی چه لپوست بالاکانی کردستان کسر و کایتی هریما به ناشرعی امش بو حکارک بو پخصنی پرلمانی کردستان داخو هریم کردستان بو دو خراپ داروی قانونیش جبتی نبونی قانونیش دیویشی مترسی داره کواسر تاوی همو چشکان براست چشای همو او چشانی که امرو لحریم کردستان همو سرطاوی دگرتو بو اوی که قانون لحریم کردستان بتایبتی لعاستی چی بالا زیبزی نابید انجمنی شورا دا صلاتی اوینیا پرسی پوستی سروچی حریم یگلایی بکاتو بسر خلچی دا بی سپینت اگر وای بوچی ببریاری چی یاسایی سروچی پرلمانی نسپاند بسر اوانی دیجی یاسا کاریان کرد اما وتی یاسا نسانا راشی دگینن او کاتی پوستی سروچی حریم بنا شرعی دریش کرایوا بارودوخی سیاسی و جان و گزرانی خلق تیکسو حالا چی یاسایی گوربو لحریم دا کرا اما للای چطری شوا براستی چارەسەری دواتری ندۆزیەوە ئەو بڕیارەیە وڵاتی با پاشاگردانی بەجێهێشت دەبوایە دوای ویش مادەم ئەو هەنگاوەی نات دەبوایە دوای ویش هەنگاوی تری بنابایە دەبوایە چارەسەرکردنی چێشەکان بۆ نمونە گەڕاندنەوەی سەرۆکی پەرلەمانیش ئەگەر ئەو سەرۆکایەتی پێکرا دەبوایە ئەو سەرۆکایەتیش پێ بکرێتن کە چۆن سەرۆکی پەرلەمان دەردەکرێت بەبێ ئەوەی بتوانیتن بیگەڕێنیتەوە حزبانی دەسەڵات ئەم دەستگایانە بەکاردێنن بۆ مەرامی شەخسی و حزبی خۆیان کە ئەمەش پێچەوانی هەموو پرسپێکی یاسایی و قانونیە کە ناکرێ ئەو دەستگایانە بۆ مەرامی خۆیان بەکاربینن بە شێوەیەکی نایاسایی بۆیە درێژکردنەوەی ئەو ماوەیە لەلایەن ئەنجومەنی شوراوە بەپێی قانونیەکان کە مادەکە واضحه زۆر ڕوونە کە ئەو سەلاحیەتەی نییە چێشەی نەمانی شرعیتی یاسایی سەرۆکایەتی هەرێمی کوردستان بەهۆی پەخستنی پەرلەمانی کوردستان و حکومەتی هەرێمیشی ئیفلیس کرد و ئەم خولەی پەرلەمانیش لەبەردەم تەواوبوونی وادەی یاساییدایە و پاشمانگی یانزە تەواوی سەرۆکایەتیەکان پێکەوە شرعیەتیان نامێنێت و یاساناسان دەڵێن ئەو کاتە تەنها هەڵبژاردن هەرێم لەم فەراغە یاساییە تێدەپەڕێنێت هەژارەنوەرکێنن هەولێر